دروست کردنی هەژماری Fib هەرگیز ئەوەندە ئاسان نەبێت. سەرەتا کلیک لەسەر دروست کردنی هەژمارێکی نوێ بکە. ژمارەی تەلەفۆنەکەت داخل بکە. پاشان ئەو کۆدی پشتڕاست کردنەوەیە داخل بکە کە پێت دەگات. جۆری بەڵگەنامەی زانیاری هەڵبژێرە. سکانی بکە و زانیاریە کەسێکانت داخل بکە. سێلفیەک بۆ پشتڕاست کردنەوە بگرە. تێپەڕەوشەیەکی بەهێز دابنێ. پیرۆزە! بوویتە خاوەنی هەژماری Fib